ئازانی پلیتیک سلاوتان لبێت دیارە لە ماوەی چەند ڕۆژی رابردو جارێکی دیکە نرخی بەنزین بەرز بووە دیارە لە پێشووتریش ژمارەیەک لە پەرلەمانتاران چۆندین پێشنیاریاندا حکوومەتی هەرێمی کوردستان و بەرپرسانی هەرێم بۆ ئەوەی کە بە شێوێک لە شێوەکان نرخی بەنزین دابەزێت من ئێستا لەگەڵ سەرۆکی لیژنەی سامانە سروشتەکان لە پەرلەمان قسە دەکەم لەسەرەوەی کە کۆمەڵێک پێشنیارتاندا حکوومەت بۆ ئەوەی نرخی بەنزین دابەزێت پێشنیازەکانی ئێوە قسەی لەسەرکرا جێبەجێکرا یاخود چۆن بوو بەداخەوە ئەو پێشنیازانەی ئێمە بە ئێستاشەوە جێبەجێ بکرێ بەشی کێشەی بەنزین بەشێکی زۆری کێشەکە حەلە بێت بۆ نمونە ئێستا ئەو بەنزینەی لە عێراقەوە دێت بە عدالەت و پێوەردا بەشکرێت بەڵام ئەوەی لە ناوخوا بەرهەمێنێ بۆ نمونەوەی لە هەولێر کار بەرهمێنێ کە نووسکەی 2 میلیۆن لتری ڕۆژانەیە بۆ سێ کۆمپانیا قۆرخ کراوە ئێستا بڕۆ بۆ نمونە من حەزەکەم ئێوە مەیدانیان بڕۆنە بازاڕی ئەوەی لە هەولێر پێوتێ بۆرسەی سوتەمەنی و سوتەمەنی لتری بەنزینی کار بە 130 دینار 125 دینار لە کێوە دێ ئەوە ئەوەیە حکومەت واتە حکومەت چوو ئەوەی عێراقی تەنزیمەکە بەڵام ئەوەی خۆی تەنزیم ناکە ئەمەی حکومەتی هەرێم لە ناوخوا بەرهەم دێ لەگەڵ ئەوەی کارە لەگەڵ ئەوەی ناوخۆ لەگەڵ ئەوەی عێراقا ڕێک بکرێتەوە نزیکەی 3 میلیۆن لترێکە لە 165 و هەفتای کێشەکە حەلەکەش هەفتای کێشە هەل بووەمەی هەلە بێ ئۆتۆماتیکی چکە تەڵەب کەمەکە کاتەوە بەڵام نایکن قۆرخ کراوە بۆ چەند کۆمانەیە خاڵی کە ئەوەیە کە ئێمە چەند جارێ وتمان ڕێگە بدرێت لە بازکەکانی ترەوە لەگەڵ عێراقا بەنزین بێت بەداخۆ ڕێگە نادیا بە پارەیە کرێت ئەوە تەفاسیلەکەی لە ئاینتێکی نزیکە بە وردی باسیەکەین بۆیە ئەم ڕێگە چارانە ڕێگە چارەی عقلانی و حەقیقی چارەسەرەکە ئەمەیە پێشبینی دەکەن ئەگەر هاتوو ئەو پێشنیازانەی ئێوە خستانە ڕوو جێبەجێ نەکرێت و ئەو قسانە ئێستاش کردت ئەگەر جێبەجێ نەکرێت نرخی بەنزین بەرز دەبێتەوە جارێکی دیکە دوو حاڵەتمان لە پێشە ئەگەر تۆ ئەعتیماد کەیتە سەر ئەم قۆرخکاریە و کاتێکەوێتە بەنزین بۆ نمە لە هەولێر ەکەوێتە دەسێ و سێ کۆمپانیا تەحکومەکەن بە نرخەوە بەویستی خۆیان ئەوەشی لە دەرەوە دێت لێرە تێکە لەکرێت لەگەڵ ئەو پترۆکی میاویات و ئەوانە و ئەگەر بەنزینی حەقیقی بێم ڕۆ بەنزینی حەقیقی بڕۆ سوپەر سیرکە لە هەولێر 1250 بووە باشە هەل چییە هەل دیسانەوە تێکی دەکەمەوە کێشەی بەنزین بە ناوخۆ و بە پرۆسی پاڵاوی ناوخۆی دەستپێکە و نەمانی ئەو قۆرخکاری کە بۆ دووسێ کۆمپانیا باشە دوای پرسیارمەوە دەبێت دیارە لە ماوەی چەند ڕۆژی ڕابردوو لە بەغدا گرژی دروست بووە بە تایبەتی ئەگەر ئەوابێ پێکهێنانی حکوومەت دوا دەکەوێت ئایا مەترسی لەسەر 200 ملیارەکە دێت دەبێت بۆ ئەوەی کە لە مانگی داهاتوو ئەو 200 ملیارە نێتە هەرێمی کوردستان طبعاً لە ئەم یەک دوومانگەش ئەگەر بێت ئەبێت لە سەرەتای ساڵی ئایندەوە دیسانەوە ئەگەر قانونی بودجە بێت و بە پێی قانونی بودجەی نوێ بێت ئەبێت دیسانەوە لێوین کرێت ئەم 200 ملیارە وەکو من حەیەک بۆ حکوومەتی هەرێمی کوردستان بە باوەڕی من بەردەوامە بێت تا تەشکیلی حکوومەت دوای ئەوە ئەمێنێتەوە قانونی بودجەی ساڵی ئایند مەترسی هەیە لە 200 ملیارەکە لەوانەیە دوا بکەوێت بەڵام من پێم وایە لە ڕووی سیاسیەوە بۆ تەشکیل عێراق ناوێت لەگەڵ هەرێما تێشیت ئەوەی جێبیست بوون لەبارەی نرخی بەنزین و سەرۆکی لیژنەی سامانە سروشتەکان باسی لەوە کرد کە ئەگەر هاتوو ئەو پێشنیازانەی ئەوان خستوویانتە ڕوو ئەگەر هاتوو جێبەجێ نەکرێت ئەوە مەترسی لەسەر نرخەکە دەبێت واتە لە داهاتوودا سێ کۆمپانیا بەنزین قۆرخ دەکەن و بە ئارەزووی خۆیان گۆڕانکاری لە نرخی بەنزین دەکەن